نزیکەی 6 مانجی ماوە بۆ هەڵبژاردنی خولی پێنجەمی پەرلەمان، بەڵام تا ئێستا دیار نیە کە هەڵبژاردن لە کاتی خۆیدا ئەنجام دەدرێت یان دوا دەخرێت. لایەنە سیاسییەکانیش بۆ چوونی جیهان هەیە لەسەر ئەنجامدانی هەڵبژاردن لە کاتی خۆیدا. پارتی دیموکراتیک کوردستان کە براوی یەکەمی هەڵبژاردنی پێشووی پەرلەمانە دەڵێت هەموو هەولێک دەدەین بۆ ئەوەی هەڵبژاردن لە کاتی خۆیدا ئەنجام بدرێت. هەموو هەولێکماندا بۆ ئەوەی ئەو چێشانێکی هەیە چارەسەری بۆ بکرێت، بەڵام چێشەکان چارەسەریان بۆ نەکرا و یەک لە تەرحەکانی پارتی دیموکراتیک کوردستان ئەو کە هەڵبژاردنی پێشوەختەش بکرێتن. بۆی ئێمە پشتیوانی دەکەین بە هەموو شێوەیە کە هەڵبژاردن لە وادەی خۆیدا بکرێت بۆ ئەم جیروفتانێکی هەشا لە خولی داهاتوو بتوان چارەسەریان بۆ بکرێت. بزوتنۆی گۆڕانیش چەند مانگێکە هەموو ئامادەکاریەکی کردووە بۆ هەڵبژاردنی پەرلەمان، بەڵام پێی وایە نە کۆمیسیۆنی هەڵبژاردنەکان نە هاوڵاتیان ئامادەسازیان نییە بۆ هەڵبژاردن، بۆیە گومانی هەیە هەڵبژاردن لە کاتی خۆیدا ئەنجام بدرێت. ئەگەر سەیری کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان بکەی، ڕەنگە ئامادەسازی تەواو نەکرابێت تا ئێستا بۆ بابەتە، چونکە ئێمە کۆمیسیۆنێکمان لە پەرلەمانی کوردستان تەشکیل کردووە و هاوڵاتیانی هەرێمی کوردستانیش ئەگەر بشیتە لە ناوی لەگەڵیان قسە بکەیت تێکەڵیان بی، لە ڕاستیدا ئەو ڕاستیت بۆ دەرەکەوێت کە لە ئێستادا لە ڕووی دەروونیەوە خەڵکی کوردستان ئامادەسازی و ئامادەکاریتیان نییە بێتە هەڵبژاردنەکان. بژاردن ڕەنگە ئاسان نەبێت لە کات و ساتی خۆیان بکرێت. یەکێتی نیشتیمانی کوردستانیش ئاشکرای دەکات تاوەکو کێشە چەقبەستووەکانی نێوان لایەنە سیاسییەکانی هەرێم چارەسەر نەکرێت بە تایبەتی کارەکردنەوەی پەرلەمان، ئەستەمە هەڵبژاردن لە کاتی خۆیدا ئەنجام بدرێت. یەکێک لە خاڵە هەرە گرنگەکان کە پەیوەستە بە هەڵبژاردن مەسەلەی بوونی پەرلەمان و قانونی ئینتیخاباتە، کە من پێم وایە تا پەرلەمان کاران نەکرێتەوە بابەتی هەڵبژاردن ئەستەمە ئەنجام بدرێت، بەڵام ئومێدەوارین بەر لەو کاتە پەرلەمانیش کارا بکرێتەوە بۆی بتوانین هەڵبژاردنێک لە کەشە دیموکراسی انجام بدێت. ئەندامێکی ئەنجومەنی سەرکردایەتی کۆمەڵیش دەڵێت ئەگەر بەو هەموو کێشەوە هەڵبژاردن ئەنجام بدرێت، بە دڵنیاییەوە هەڵبژاردنێکی پاک و سەرکەوتوو نابێت، بۆیە پێویستە هەتاکوو کێشەکان چارەسەر دەکرێن بۆ کاتێکی دیاریکرا وادەی هەڵبژاردن دوا بخرێت. هەڵبژاردن لەو بارودۆخی ئێستا کە ئێمە تێیداینە سەرکەوتوو نابێتن و دەرئەنجامەکەشی وەکو پێویست نابێت کە ئەوەی کە ئەو میلەت و ئەو خەڵکە چاوەڕێیەک هاتن. لەبەرەوە ئەگەر دواشکەوێتن، بەڵام دواکەوتنەکەی لە قازان و سوودی ئەو میلەتە بێتن، ئەو خەڵکە بێتن، وا باشترە، ینی وا پێچێتن، چونکە هەم وەکو گوتمان کۆمیسیۆنی باڵا ئامادەکاری نەکردی، هەم بارودۆخی سیاسیەکەش وەکو خۆی لێ نەهاتەوە. هاوکات ئەو وادەی کە کۆمیسیۆنی باڵای سربەخۆی هەڵبژاردنەکانی هەرێم بۆ حکومەتی دیاری کردبوو بۆ دابینکردنی پێداویستیەکانی بە تایبەتی دامەزراندنی فەرمانبەری پێویست بووی تەنها یەک مانجی ماوە، تا ئێستاش حکومەت داواکاریەکانی جێبەجێ نەکردووە و کێشە چەقبەستووەکانی نێوان لایەنە سیاسییەکانی هەرێمیش هیچ بەرەو پێشچوونێکی بەخۆوە نەبینیوە، هەر وەکو خۆی ماوە. بۆیە ئەگەری زۆر هەیە بەهۆی ئەو بربەستانەوە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان ساڵ ئەنجام نەدرێت. وەلی سەلیم، کەناڵی ئاسمانی پێم، هەولێر.